ڕەنگە زۆربەی زۆرمان ڕووبەڕووی ئەم بابەتە بووبینەوە کە ئێستا باسی ئەکەین، بە تایبەتر لە ئەم چەند ڕۆژەی پێشوە کە بەفرێکی زۆر باری، ڕەنگە زۆربەی زۆری خەڵکەکان حەزیان کردبێت کە چێژ لەو بەفربارینە ببینن. چێژ بینینیش بەلای زۆرێکمانەوە ئەوەیە کە وێنەیەک تۆمار بکەین، کورتە ڤیدیۆیەک تۆمار بکەین و لە هەر یەکێک لەو تۆڕەی کە خۆمان هەمانە و تایبەتە بە خۆمان بڵاوی بکەینەوە. ئێمە ئەمڕۆ گفتوگۆ لەسەر ئەم بابەتە ئەکەین. کاتێک کە تۆ تۆڕە کۆمەڵایەتیەکان بەکار ئەیەنی، هەر تۆڕێک کە تایبەتە بە کەسێک خۆی، باس لەو دەستێوەردانە زیاد لە پێویستە ئەکەین کە لەلایەن دەوروبەرەوە وەرئەدرێتە نێو تۆڕەکانی ئێمە. لە کاتێکا کە من خاوەنی تۆڕێکی تایبەت بە خۆمم، ڕەنگە خۆم بە دڵی خۆم ئارەزووی خۆم بێ کە چی لە تۆڕەکەی خۆم بڵاو ئەکەمەوە، بەڵام ئایا چی وا ئەکا لە بەرامبەر کە بەم بابەتە بێزار ببێ؟ یەعنی ڕەنگە هیچ ڕێگەیەک لەو نەگرێ، بەڵام ئێمە ئەمڕۆ گفتوگۆ لەسەر ئەو بابەتە ئەکەین با بزانین بۆ هەنێک لە خەڵکەکان بە هەمان شێوە ئەوانیش تۆڕەکانی خۆیان بەکار ئەیەننەوە کە بێزارن بەو خۆشیانەی کە خەڵکی ئیتر هەر یەکەو بە شێوازێک لە شێوازەکان لە بابەتێکا ئەیبینێتەوە لە تۆڕەکانی خۆیان بڵاوی ئەکەنەوە. گفتوگۆیەکی چڕوپڕ لەسەر ئەم بابەتە ئەکەین بە میوانداری بەڕێز مامۆستا تاژان دڵشاد کە بەڕێزیان پسپۆری ڕاگەیاندنی میدیای نوێن ئێستا لەگەڵمان ئامادەیە. مامۆستا گیان سڵاو لێ بێت و ئەم کاتەت باش. مامۆستا گیان زۆر زۆر بەخێر بێی. بەخێر بێی سەرچاوان. خۆشحاڵم یەکێک لە هاوڕێ هاوڕێکانی سەردەمی زانکۆم لەگەڵمان بەڵام مامۆستای ڕاگەیاندن. بەخێر بێی سەرچاوان. زۆر سپاس. مامۆستا تاژان با دەستپێک هەر لەوەوە دەست پێ بکەم یەعنی بۆچی هەموومان ڕەنگە خاوەنی یەکێک لە تۆڕە کۆمەڵایەتیەکان بین و بەکاری بێنین بەڵام بۆ هەندێکمان کە بۆ دڵخۆشیەکانی خۆمان بابەتەکانی خۆمان بڵاو ئەکەینەوە بۆچی هەنێک کەسی تر کە بە هەمان شێوە ئەویش تۆڕە کۆمەڵایەتیەکان بەکار ئەیەنێ دائیمەن گلەیی هەیە لەو کەسانە بەردەوام ڕەنگە توانجیان لێ بدا ئەویش هەر لە پەیجەکەی خۆی لە ئەکاونتەکەی خۆی بە شێوازێ لە شێوازەکان بە شێوازی ڕەخنە ڕەخنە لەوانە بگرێ کە خۆشیەکانی خۆیان ئێمە خۆمان زۆر زۆر ڕووبەڕووی ئەم بابەتانە ڕاستە. بێگومان ئەگەر بێین سەرەتا ئێمە باسێکی تۆرە کۆمەڵایەتیەکان بکەین تۆرە کۆمەڵایەتیەکان تۆڕێکی بڵاو ئێستا لای خۆمە میدیای کۆمەڵایەتی پێ ئەڵێن کە ئێستا هەر یەکەمان خاوەنی ئەژمارێکی تایبەت بە خۆمانین ئایا ئەو ئەژمارە کەسیە تەنها بۆ خۆمانە یاخود کە ئەژمارێکی professional ە و تۆ بۆ public ی خەڵک بڵاوی ئەکەیتەوانێ. تایبەتمەندیەکانی social media وای لە ئێمە کردوە کە پەیوەندی کۆمەڵایەتیەکانمان لە بواری ئینتەرنێت و تەکنەلۆجیا پتەوتر بێت چونکە هەندێک تایبەتمەندی هەیە کە لە social media هەیە لە میدیای کۆن با بڵێین old media نەبووە نەمانتوانیوە بەشداری پێ بکەین بەڵام ئێستا ئێمە بە ئاسانی ئەتوانین بەشداری پێ بکەین ئێمە هەموومان ئەتوانین ڕای خۆمان دەرببڕین بیروڕا بگۆڕینەوانێ زانیاری ببەخشین زانیاری وەربگرین ئەمانە هەمووی هەیە بەڵام لە لای خۆمان کە گەیشتێتەوە ڕادەی بڵێین ئەم نمونەی کە تۆ هێناتەوە بەفرەکە ئەمە ژیانی تایبەتی کەسەکانە کەسمان ناتوانین تەداخولی یاخود بتوانین ڕەخنەیەک بگرین لە بەرامبەرەکانمان کاتێک وێنەیەک یا ڤیدیۆیەکی خۆی بڵاوەکاتەوانێ هەڵبەتە خۆشیەکی پێ بەخشیوە ئەو شوێنەی کە چۆتە لای بەڕاستی بەڵام ئێمە یەی ڕەخنەی لەسەر ئەگرین ئەڵێین بۆ ئەمە بڵاوەکاتەوانێ یەکێ لەو قسە باوانەی کە زۆر زۆر بڵاو بوو ئەڵێ ئەم بەیانیە کە سەیری فەیسبووکم کرد ئەوەنەی لە فەیسبووک بەفر باریوە لە واقعەوە نەباریوە لە ڕاستیەوە نەباریوە بەڵام ئەمە ژیانی تاکە کەسیە، ژیانی تایبەتی کەسەکانە، ئێمە ناتوانین تەداخولی بکەین، چونکە لە تۆڕە کۆمەڵاتیەکانا ئەو تایبەتمەندی پێ بەخشیوین ئێمە بتوانین وێنەکانمان، ڤیدۆکانمان share بکەین، بەشداری پێ بکەین لەگەڵ ئەو هاوڕێکانمان کە لە ئەکاونتەکانمانە هاوڕێمانن یاخود لەگەڵ خزم و کەسوکانمانە کە دوورن لێمانەوە. ئێستا جیاواز بووە، یانی من پێم وایە ئەگەر وێنەیەک لەنێو بەفردا بڵاو بکەمەوە پێم وایە دڵی خۆم خۆشەکەم، پێشم وایە ڕەنگە دڵی چواردەوریش خۆش بکەم، بەڵام بەلای هەندێک کەسەوە ئەمەش هەر نامۆیە هێشتا. بە دڵنیاییەوە وایە. ئەگەر ئێمە بێین باسی ئەم دوو ساڵەی ڕابردوو بکەین کە ڤایرۆسی کۆرۆنا زۆر بڵاو بووانێ، کەرەنتینە و مانەوەمان لە ماڵەوە و مانەوەی داخستنی دەرگاکانی قوتابخانەکان و زانکۆکان و خەڵک نەچووە دەرەوە تێکەڵێکی زۆر نەبوو. ئەم بەفرە لەگەڵ ئەوەی کە لە ڕووی کشتوکاڵییەوە لە ڕووی ئاو و هەواوە سوودێکی زۆری هەیە، بە هەمان کاتا دەری خست دەری کردین لەو بارە سایکۆلۆژیەی کە تێی کەوتبووین لە پێشترا، هەموومان لە ماڵەوە بووین، هەموومان بێزار بووبووین، بەشێک لە گۆشەگیریمان تیا دروست بووبوو، خەمۆکیمان هەبوو، تاقەتمان نەبوو، بەڵام ئەم بەفرە هاوخۆشییەکی هێنا ئاراوانێ کە خەڵک لەو بارە دەربکات، بیهێنێتە دەرەوە، لە ماڵەکانیان بێنێتە دەرەوە، وێنەی خۆش بگرێ، یادگاری جوان تۆمار بکا، بەڵام. ئایا ئەمە لە لای هەموومان وەکو یەک ئەم بیرکردنەوەمان هەیە؟ بە دڵنیاییەوە نەخێر. لەبەرئەوەی مەسەلەن بۆ نموونە من ڕەسمێکی خۆم بڵاوکەمەوانێ ئەگەر 500 هاوڕێم هەبێ یاخود 5000 هاوڕێم هەبێ هەمویان وێنەکەی منیان بەدڵ نییە هەندێکیان هەیە خۆی ناتوانێ ئەو شتە بکات ناتوانێت بچێتە دەرەوە ڕەسمێ بگرێ یاخود حەزی لە بەفر نییە یعنی زۆر کاتی حەزی لە بەفر نییە بەڵام سەیرەکەی ڕەخنە لە تۆگرێ ئەڵێ بۆچی چۆتە دەرەوە بۆچی ئەوەی کردووە ڕاستە بەڵام ئێمە لێرە کە ئەم شتانە بڵاو ئەکەینەوە ئەگەر زیانی بۆ سەر تاکەکانی کۆمەڵگا نەبێت، زیانی بۆ خەڵکی گشتی نەبێت، public نەبێت، تۆ ئازادی چی بڵاو ئەکەیتەوانێ لە کاتێکا تۆ نەبیتە مایەی نانەوەی ئاژاوە. مامۆستا تاژان ئەم هۆشیاریە هەموو تاکێک هەموو بەکارهێنەرێکی social media ئەیزانێت هۆشیارە لەوەی کە بزانێت بابەتێک کە زیانی بۆ ئاسایشی گشتی نەبێت بۆ کۆمەڵگا نەبێت یانی دانە دانەنیشێت بەر ڕەخنە بارانی کە برادەرێک شتێکی زۆر خۆشی گێڕایە وتی پەیجەکەی خۆم و ئەکاونتەکەی خۆم وەکو حەوشەکەی خۆم وایە تایەی تیا ئەسوتێنم کاکە تۆ مەیە خۆ گەرم بە دڵە نییە کۆمێنتی لەسەر ڕاستە هەموو کەس بێگومان هەموو کەس نایزانی ئەگەر بمانزانیان نەئەگەیشتینە ئەم مەی کە ئێمە ئێستا گفتوگۆی لەسەر بکەین هۆشیاری تاک بەداخەوە هێشتا نەگەیشتۆتە ئەو ڕادەی بەرپرسیارێتی هەڵبگرێت لەو شتەی کە بڵاوی ئەکاتەوە ئەگەر بە لایک کردن بێ کۆمێنت کردن بێ share کردن بێ یاخود بڵاوکردنەوەی وێنە و ڤیدیۆکانی بێت لە ئەکاونتەکەی خۆی لە ئەژمارەکەی خۆیا کە ئەمە وای لێکا بۆیە تاک تا ئێستا هەست بەو بەرپرسیارێتیە ناکات هۆشیار نیە لەگەڵ ئەوەی هەوڵ زۆر زۆر ئەدرێ بۆ هۆشیارکردنەوەی تاک بەڵام زۆر جار هەندێ لە تاکانمان مەبەستیان نیە مەبەستیان نیە هەندێ جار لە بڵاوکردنەوە و یاخود لە نووسینی ئەو کۆمێنتە مەبەستێکیان لە پشتەوەیە یاخود بۆ شکاندنی ئەو کەسەیە کە شتەکەی بڵاو کردۆتەوانێ بۆ نمونە ئەو کەسێکی سەرکەوتووە ئەو پێی خۆش نییە یە ئەیشکێنێتەوانێ زۆر ئەکاونت و گروپەکانمان هەیە لە فەیسبووکە بە تایبەت کە ئێمە ژمارەی بەکارهێنەرانی فەیسبووکمان زیاترە لە هەموو جیهانیشا زیاد لە 4 بلیۆن و نیو user مان هەیە بەکارهێنەرمەی فەیسبووک و social media مان هەیە هەموو پلاتفۆرمەکانی میدیای کۆمەڵایەتیمان هەیە بە زۆرینە کە فەیسبووک بەکارەهێنن هەندێکیان هەیە هۆشیاریان نییە تەنها لە گروپەکانە ئەگەر سێر بکەین پرسیارێکی زۆر ئاسایی ئەکا بەڵام سێرەکەی بە شێوازێکی گاڵتە ئامێز کۆمێنتەکان ئەخوێنیتەوە دوو کۆمێنتی بەسوودی تیا نیە کە هاوکاری کەسەکە بکا ئەمە ئەگەڕێتەوە بۆچی بۆ ناهۆشیاری تاک بۆ هەڵنەگرتنی بەرپرسیارێتیە کە تۆ لەسەر ئەو کۆمێنتە بەرپرسیاری تۆ کەسایەتی تۆیە بەڵام ئەوشمان لە یاد نەچێ social media ڕووی ڕاستەقینەکانمان دەرەخات چونکە ئێمە بەرپرسین ئەو ئەکاونتە بە ناوی منەوەیە هی منە کەواتە من بەرپرسیارم لێی هەر ڕاو بۆچوونێک هەر ڤیدیۆیەک هەر وێنەیەک کە بڵاو بکەمەوانێ من بەرپرسیارم لێی ڕەنگدانەوەی خۆمە و کەسایەتی خۆمە بۆیە social media بەداخەوە میدیای با بڵێ میدیای کۆمەڵایەتی ڕووی ڕاستەقینەی هەموومان دەرئەخات. دەرگایەکی باشی بۆ کردینەوە. زۆر باشە جا مامۆستا تاژان ئەم هۆشیاریە چۆن دروست بکرێ یەعنی لە کوێوە دەست پێ بکرێ کە ئەم بابەتی هۆشیاریە بڵاو بکرێتەوە لە کاتێکا کە تۆ ئەزانی هەر کەسە و بابەتەکانی خۆی تایبەتە بە خۆی یەعنی تۆ ئەگەر وەک ئاری ئاماژەی پێکرد ئەگەر تایەت لە حەوشەکەی خۆتا سووتان ئەگەر بە دڵە نیە کۆمێنتی لەسەر مەیە نەک بەداخەوە ڕەنگە هەنێ جار ئەم بابەتەش ببینرێت لە کاتێکا کە کەسێک کۆمێنتێکی ناشرین یاخود نەشیاو ئەنووسێ کۆمەڵێک لە کەسانی تر ئەکەونە جواب دانەوە ڕەنگە جۆرێک لە قسە و جنێودان و هەنێ بابەتی ناخۆش لە نێو ئەو پۆستەی کە تۆ کردووتە بڵاو بکرێتەوە بەڵێ یەعنی چەند کەسێکم دیوە من خۆم کە بووە بە دەمەقاڵەیان لە کۆمێنتە. پێویستەکا ئەم هۆشیاریە چۆن چۆنی بڵاو بکرێتەوە ئەو کەسانەشی کە بابەتەکان بڵاو ئەکەنەوە پێویستەکا چۆنی دان بە خۆیانا بگرن بۆ ئەوەی کە جواب نەدەنەوە. بەڵێ هۆشیاری ئەگەر بێینە سەرەوەی بڵێین کە تاکەکانی کۆمەڵگا هۆشیار بکەینەوە ئەبێ لە پەروەردەکانەوە دەست پێ بکەین تاکەکان پەروەردە بکەین بەو شێوەی کە فێری بەرپرسیارێتی هەڵگرتنیان بکەین دواتر یێینە ناوەندەکانی خوێندنی باڵاوانێ زانکۆ و پەیمانگاکانەوانێ تۆ تاک هۆشیار بکەیتەوانێ لە ڕێگەی بەرنامە تەلەڤیزۆنییەکانەوانێ لە ڕێگەی کەسانی پسپۆڕ و شارەزا لەو بوارانەیە کە لە پلاتفۆرمەکانی خۆیانە ئایا فەیسبوک بەکارێنێ ئینستگرام بەکارێنێ یوتوب لە ڕێگەی ڤیدیۆکانەوانێ سناپچات بەکارێنێ لە ڕێگەی ئەمانەوە وردە وردە هۆشیار تاک هۆشیار بکەینەوانێ کە ئەمە هەوڵ و ماندووبوونێکی زۆر دراوە بۆی. هەوڵ دراوە تا گۆشار بکرێتەوانێ لە ڕێگەی سیمینارەکانەوە، وۆرکشۆپەکانەوە، کۆنفرانسەکانەوانێ کە ئەمە خراوەتە ڕوو زیان و لێکەوتەکانی بەکارهێنانی پلاتفۆرمەکانی. سۆشیال میدیا، میدیای کۆمەڵایەتی، بەکارهێنەر لایەنە هەم ئەرێنییەکانی هەم نەرێنییەکانی خراوەتە ڕوو کە چۆن بەکار بهێنرێت، بەڵام هەر وەک وتم زۆرجار تاک نایەوێت بیزانێ. بۆیە بۆ نموونە یەکەم شت لە خێزانەکانەوە با دەست پێ بکەین، دایک و باوک بەرپرسیار بێت لەوەی کە مناڵەکەی پلاتفۆرمێ لە پلاتفۆرمەکانی میدیای کۆمەڵایەتی بەکارئەهێنێ، تۆ مناڵەکەت هێشتا نەگەیشتۆتە تەمەنێکی وا بتوانێ بەرپرسیارێتی خۆی هەڵبگرێ، چ جا ئەوەی تۆ بێنی سناپچاتی بۆ دائەنێی، تیکتۆکی بۆ دائەنێی، فەیسبووکی بۆ دائەنێی، ئینستگرامی بۆ دائەنێی، لە کاتێکا ئەمە age ێکی دیاریکراوە، تەمەنێکی بۆ دیاری کراوە کە تۆ لە سەروو 18 ساڵەوە یاخود لە سەروو 15 ساڵەوە ئەتوانی account ێکی تایبەت بە خۆت، ژمارێکی تایبەت بە خۆتت هەبێ، بەڵام یە دایک و باوکەکە لە ڕێگەی تەمەنی خۆیەوە بۆ مناڵەکەی دائەنێ بەبێ هیچ چاودێرییەک. ئەی تۆ ئەم تاکە لە تەمەنێکی 10 بۆ یانزە دوانزە ساڵییەوە ئەمەی ئەکەیتە بەردەستەوە، ئەی چۆن هۆشیاری ئەکەیتەوانێ؟ با بگاتە تەمەنێکی وا بتوانێ خۆی بەرپرسیارێتیەکانی ژیانی ڕۆژانەی هەڵبگرێ، ئەو کاتە با بێ بەرپرسیارێتی میدیای کۆمەڵایەتیش هەڵبگرێ. جا با بێینە سەر گەنجەکانمان کە ئێستا میدیای کۆمەڵایەتی بەبێ جیاوازی مناڵ و گەنج و بەتەمەن و پیرەکانمان هەمووی بەکاری ئەهێنین، سەروو 50 ساڵەکانیشمان ئێستا بەکاری ئەهێنین، هەموومان بەرپرسیارین لێی لەو شتانەی کە بڵاوی ئەکەینەوانێ. با بێنین بۆ سەر گەنجەکانمان. زۆر جار وەک وتمان ڕەسمی وێنەکانی خۆیان بڵاوەکەنەوانێ بەڵام هەندێ جار ئەم شتانە ئەڕوا بۆچی بۆ سەرکێشی کردن وەکو نمونەکەی ئاری هێنایەوانێ ئەگەر من تایەش بسوتێنم لە حەوشەکەی خۆما خۆم بەرپرسیارم لێی بەس ئایا ئەو تایەی کە تۆ ئەیسوتێنی دوکەڵەکەی بۆ کوێ ئەڕوا ئەی بۆنەکەی بۆ کوێ بڵاو ئەبێتەوانێ ئەی زیان و لێکەوتەکانی بۆ دراوسێکانت نییە؟ کەواتە تۆ لە wall ەکەی خۆتا لە دیوارەکەی خۆتا کە شتەکە بڵاوەکەیتەوە ئەبێ بەرپرسیار بی چونکە تۆ ئەو هاوڕێیانەی کە هەتن لەویا لە گەنجێکەوە هەتا تا بە خود بە تەمەنێک لە کەسێکی بیروڕایەکی جیاوازەوە هەتا کۆنباوەکانەوە هەتا کە بیروڕای هەندێ بڵین با بڵین بەردیە ناگۆڕێ هەتا ئەوەی کە زۆر ئازادانەیە کاتە تۆ ئەبێ یەکەم شت ڕێزی خۆت بگری لە بڵاوکردنەوەی ئەو بابەتانە ئینجا ئەوانەی کە لە لاتن. باشە مامۆستا تاژان هەندێک وڵات کە ئەوانەی پێیان ئەوترێت وڵاتە پێشکەوتووەکان ئیتر تەواو developed country لە ئینگلیزیا وای پێ ئەڵێن یانی ئەوانە گەشەکردوون گەیشتوون بە گەشەسەندن هەندێک وڵاتیش ئەوانەن کە لە بەردەوامیان واتە وڵاتی لە گەشەکردندان خۆمان ئێستا لەو لەو بوارەیان بە پێی ئەزموونی خۆت کە پسپۆڕی لە بواری میدیای نییە و ئیشەڵاش لەم ئایندەیەکی نزیکا پێمە بێ دکتۆراکەشت دالەکەشت پێوە بێ ئیشەڵا گەیشتوویتەتە ئەو دەرەنجامەی کە باکگراوندی ڕۆشنبیری و سەقافی وڵاتێک لەگەڵ وڵاتێکی تر ئەم بابەتانە زیاتر خوڵقێنێ یان جیاوازی هەیە؟ بۆ نمونە ئەمەی کە ئێستا ئێمە باسی ئەکەین باسی واقیع ئەکەین کە لەو وڵاتانەی کە لە گەشەکردندان لە وڵاتە پێشکەوتووەکانیش ئەم بابەتە هەیە زەقن لەوێ وەکو لای خۆمان یان نا؟ بێینە سەر ڕاستی ئەمە ڕوون بکەینەوانێ هەر شوێنە کلتوری خۆی هەیە. باشە. باشە هەموومان ملزەمین بە هەندێک کلتوری خۆمانمان هەیە کە پێین ئەم کلتورە لە شوێنێکەوە بۆ شوێنێکەوە ئەگۆڕێت لەوانەیە هەندێ شت لە لای ئێمە باو بێ ڕەخنەی لێ بگرین بەڵام لە وڵاتێکی ترا ئەم شتە زۆر زۆر ئاساییە یاخود گرنگی پێ نادرێ بێگومان لە هەموو شوێنێک ئەم بابەتە هەیە بەڵام هۆشیاری تاک لە شوێنێکەوە بۆ شوێنێکی تر ئەگۆڕێت. تاک لە وڵاتە پێشکەوتووەکانە وەک ئەوەی ئاماژەت پێ کرد زیاتر هۆشیارە. هەر لە مناڵیەوە کە دەست پێکا وردە وردە وا پەروەردە ئەکرێت بۆ نموونە درۆ نەکات، ڕاستیەکان بڵێت. کە ئەمە چی ئەخوڵقێنێ وردە وردە کەسایەتیەکی پتەوی لێ دروست ئەکا. ئەگەر ئێمەش بە هەمان شێوە لە خوا بەزیا بێ توانین بڵێین تا ڕادەیەک گەیشتوینەتە ئەو ڕادەی ئێمەش دایکان و باوکان مناڵەکانمان بەو شێوازە پەروەردە بکەین. بەڵام ئەمە بەرەوپێشچوونی هەیە. بۆ نمونە ئەو شتانەی کە لەلای ئێمە باون ئەمەی هەمانە ئێمە تا ڕادەیەک ئەتوانین بڵێین گاڵتە بە یەکتر ئەکەین لە بوارەکانە لە هەموو بابەتەکانمانە کە بڵاوی ئەکەینەوانێ هەتا دەستخۆشیەکمان بۆ یەت چوار جار ڕەخنەمان لێ ئەگیرێت زۆر جار وەرە بەراوردێ بکە تۆ بابەتێکی زانستی دابنێ ئەگەر بگاتە دە لایکێک 20 لایکێک 100 لایکێک لەوە تێناپەڕێ بەڵام وێنەیەکی کەسی خۆت دابنێ لەوانەیە بگاتە 300 کۆمێنتێک کە بۆشت دێ لەوانەیە لەوی تریان هەر کۆمێنتت بۆ نێ ئەمە ئەکەوێتەوە سەر تاک و کلتوری کۆمەڵگاکەت لە وڵاتەکانی تریشا هەیە بەدەر نین لەم شتانە بەڵام بەم شێوە زەقەی لەلای ئێمە نین ئێمە وا ڕاهاتووین زۆر زوو لەگەڵ گۆڕانکاریەکانا ئەڕۆین زۆر زوو ئەگونجێین لەگەڵ گۆڕانکاریەکانا ئێمە لە بۆ نمونە ئەگەر لە یەک بۆ دە ئاستێک حسێب بکەین با بڵێین وڵاتە پێشکەوتوەکان لە ئاستی دەیان ئێمە لە ئاستی چوار و پێنجاین یەکسەر یەخ باز ئەین بۆ دەکە ناین جارێکانە دیراسەی بکەین بێنی توێژینەوە بکەین وردە وردە ئیش لەسەرەوە بکەین هەنگاو بە هەنگاو بڕۆین بۆ دەکە یەکسەر دەکە وەرئەگرین هەروەکو کرانەوەیمان بوو بە دنیای. میدیای کۆمەڵایەتیە کە هەموومان بەکاری ئەهێنین بەبێ هیچ هۆشیاریەک هەموومان بەکارمان هێناوە لەوانەیە هەندێ شتمان بڵاو کردبێتوانێ گەر چەند ساڵێک بڕۆینە بەرەو پێشەوە خۆمان ببینینەوە ئەوە من بووم ئەو شتەم بڵاو کردۆتەوانێ. ڕەنگە زۆربەی ئەو گلەییانەش کە ئێستا هەیە لەسەر ئەوەی کە بۆچی تۆڕە کۆمەڵایەتیەکان بەو شێوازە لای ئێمە بەکارێنرێ ئەو گۆڕانکاریە خێرایە بوو کە هاتە لای خۆمان و هەموو کەس توانی بەکاری بێنێ. بەڵێ ئەو گۆڕانکاریە خێرایانە لێکەوتەی خراپیشی لێ ئەکەوێتەوانێ لایەنە ئەرێنیەکانی نەرێنیەکانی زیاترە لە ئەرێنیەکانی لەبەرئەوەی ئێشتا هێشتا ئێمە ئامادە نین بۆ ئەو شتە هێشتا ئامادەکاریمان بۆ نەکردووە و یەکسەر ئەکرێینەوە بە ڕووی ئەو گۆڕانکاریانەیە بۆیە هەڵگرتنی بەرپرسیارێتیەکانیش لە تاکەکانا کەمن بۆیە وردە وردە ئێمە بێت چی بکەین ئیشیان لەسەر بکەین وەکو بەرنامەکانیان لەسەر بکەین وۆرکشۆپیان بۆ بکەین سیمیناریان بۆ بکەین کۆنفرانسەکانیان بۆ بکەین کەسانی شارەزا لەگەڵیانە گفتوگۆ بکە یەکەم شت وەکو وتم لە خێزانەکانەوە دەست پێ بکەین ئینجا بۆ ناوەندە پەروەردەیەکان و بۆ ئەوانی تر کە ئێمە دوای. باسی بابەتێک دەکەین کە پەیوەندیدارە بە میدیای نوێوە یانی ئەم دەستەواژەیە ڕەنگە دەستەواژەیەک بێ بڵێ میدیای نوێ چییە؟ یانی زۆر کەس ئەم تۆزێک تازە بێ بەلای زۆرمانەوە. یانی وای لێ هاتووە کە ئەم بابەتانەی کە ئێستا نەنگین بۆ کۆمەڵگا و گرفتیان بۆ کەسانێک دروست کردووە لە نێو ناوەندە ئەکادیمییەکانی ڕاگەیاندندا بخوێنرێ وەکوو وانەیەک یانی میدیای نوێ بووەتە بابەتێک لە نێو ناوەندە ئەکادیمییەکانماندا. بەڵێ. ئەگەر بێین جیاوازی بکەین لە نێوان میدیای نوێ و میدیای کۆن باوەکانە. میدیا کۆن باوەکان وەکوو ڕادیۆ و تەلەڤیزیۆن و ڕۆژنامەکان. ئەو وشەیە زۆر تازەیە بۆ ئێمە کۆن باو. بەڵێ. وەکوو میدیا کۆن باوەکان ڕادیۆ و تەلەڤیزیۆن و ڕۆژنامەکانن کە. ئێمە هەموومان بینیومانە و لەگەڵیشی تا ئێستاش ماون تا ڕادەیەک میدیای نوێ کە ئەڵێی میدیای نوێ ئەو میدیای کە یەتە ئاراوە کە تەکنۆلۆژیا ئیشی و تەحەکومی پێوەکا وێبسایتەکانمان هەیە سۆشیال میدیامان هەیە ڤلۆگەکانمان هەیە بڵۆگەکانمان هەیە زۆر بابەتی ترمان هەیە لە میدیای نوێیە کە تا ڕادەیەک بە old media یاخود میدیای کۆن کۆن باوەکانی کردۆتە بارێکی لێژیەوانێ کە ئێستا ئێمە زۆر خوێنەرمان کەم بۆتەوە لە ڕۆژنامەکانە ئەبینی هەندێک لە ڕۆژنامەکانە هەندێک نەبێت کە وەکو ڕەسەنی ماونەتەوانێ ئێستا هەمووی بوونەتە وێبسایتەکان بڵاوی ئەکەنەوانێ هەندێکمانێ تەلەڤیزیۆنەکان سەیرەکەی هەندێک تەلەڤیزیۆنی لێ دەرچێ ئەوانی تر خەڵک سەیری ناکا ئەمە هۆکارەکانی چیە میدیای نوێ ئاسانتر بەردەستە. کاتی کەمتر ئەوێ، تێچووی کەمتر ئەوێت و لە هەر شوێنێک بی لە پشتی مۆبایلە زیرەکەکەی خۆتەوانێ زۆر بە ئاسانی ئەتوانی هەموو هەواڵەکانی دنیا لە ماوەی چەند چرکەیەکا وەربگری بەڵام لە تەلەفزیۆنەکانا کە خۆتان کاری تیا ئەکەن کات دیاری کراوە بەرنامەکان کاتەکانی دیاری کراوە زۆر جار کێشەی کارەبامان بۆ دروست ئەبێت کە لە ماڵە سەیری تەلەفزیۆنەکان بکەین زۆر جار کێشەی تر شەپۆلەکانمان بۆ دروست ئەبێت کە ناگاتە شوێنەکان بەڵام میدیای نوێ ئێستا گەیشتۆتە چی؟ ڕادەیەک کە ئەگاتە هەموو کونج و بنەوانێکی هەموو جیهانەوانێ هەتا لە لادێکانمانە لە گوندنشینەکانمانە لە قەزا و ناحیەکانمانە لە شارە سەنتەری شارەکانە هەمووی ئەگا زۆر بە ئاسانی من ئەتوانم لە پشتی مۆبایلەکەمەوە هەموو ئیشێ بکەم هەموو شتێ بکەم ئاگام لە هەواڵ و زانیارەکانە. زانیاری وەرەگرم بیروڕای خۆم دەرەبڕم بابەتەکان بڵاو ئەکەمەوانێ هەر شتێکیشم بوێ بە تەنها نوسینی ئەتوانم هەموو شتێک لە دنیا هەر بۆ نمونە توێژینەوەیەک کرابێ لە هەر شوێنێکی دنیا من بە ئاسانی ئەتوانم بەردەستی بکەم کە ئەمە چانسە نییە لە میدیای کۆنا کۆن باوەکانمانە بە هەمان شێوە میدیای نوێ بوارە ڕەخسێنێ کە تۆ بەشدار بیت. بەشدار بی لەگەڵ هەر بابەتێک کە بڵاو ئەکرێتەوە بیرو ڕای خۆت بڵێی سەرنجەکانت بڵێی زانیاری بۆ زیا بکەی بەڵام ئەمە لە میدیا کۆنباوەکانمانا ئەم بوارە ناڕەخسێت بۆیە ئەم جیاوازیە کە دروستی ئەکا میدیا نوێ میدیای نوێ کە بوارێکی باشتر ئەڕەخسێنێ کە ئێمە بتوانین لە هەمان کاتا بەشدار بین. بەلێ وەکو ئەو گۆڕانکاریانەی کە باسمان کرد بە هەمان شێوەی کە بەسەر تەواوی بابەتەکانا هاتووە تەبعەن ئەویش هەر لە دوای ئەوەی کە بابەتی تەکنەلۆژیا و بەرەو پێشچوونی تەکنەلۆژیا و هەنێ جار تۆڕە کۆمەڵایەتیەکانیش یانی ئێمە زۆربەی کات گلەییەکان باسەکەین بەڵام سوودی زۆر زۆر زیادیشیانە بۆ مامۆستا تاژان یەکەم شت لەگەڵ دەستپێکی قسەکانتا باسی بەرپرسیارێتیت کرد، ئەو بەرپرسیارێتیە هەتا چەند لەلای ئێمە بەدی ئەکرێ؟ یانی کەسێک کە خۆی تایبەت بە پەیجێکی تایبەت بە خۆی هەیە، ئەکاونتێکی تایبەت بە خۆی هەیە، تا چەند ڕەچاوی ئەو بەرپرسیارێتیە ئەکا کە چی لە نێو ئەو پەیج و ئەکاونتەی خۆی بڵاو ئەکاتەوە، چەندێک لەگەڵ کولتوری کۆمەڵگەکەمانا ئەگونجێ، چەند لەگەڵ ئەو کەسانەیا ئەگونجێ کە followers ی ئەون کە بابەتەکانیان ڕاستەوخۆ ئەچێتە لای ئەوان ئەم بەرپرسیارێتیە بەدی ئەکرێت لە لای خۆمان؟ تا ڕادەیەک ئەتوانین بڵێین بەدی ئەکرێت بەڵام ئەگەر بەدیوێکی تریش سەیری بکەین هەندێ جار بەدی ناکەین تۆ بەرپرسی لەو بابەتانەی کە بڵاوی ئەکەیتەوانێ هەر وەکو وتم لە سەرەتای قسەکانما ئەگەر زیانی بۆ بەرژەوەندی گشتی نەبێ زیانی بۆ تاکەکانی کۆمەڵگا نەبێ. تۆ ئازادی لە بڵاوکردنەوەی ئەو بابەتەیە. هەر شتێکیش کە بڵاویکەیتەوە بێ بەرپرسیاری لەوەی کە بزانی زانیاریەکەت ڕاست و دروستە نەک تەنها زانیاریەکی زارەکی بێ و بینوسیت و بڵاوی بکەیتەوانێ چونکە تۆ چەندها کەسێکی تر ئەیبینێت لە followers ەکانتا لە viewer ەکانتا بینەرەکانتا یاخود لە هاوڕێکانتا ئەیبینێ بۆیە تا ڕادەیەک ئەتوانین بڵێین هەندێ جار بەرپرسیارێتی هەیە بەتایبەت لەلایەن ئەو کەسانەی کە بەناوبانگن یاخود کەسە ئەکادیمیستەکانەوانێ ئەوانەی لە بواری ئەکادیمیان یاخود کەسێکە بەرپرسیارێتیەکی هەیە زیاتر بەرپرسترە لە بڵاوکردنەوەی وشە بە وشەی کە بڵاوی ئەکاتەوانێ وەک لە کەسێکی ئاسایی کە هیچ بەرپرسیارێتیەکی نەبێت وەک لە گەنجێک کە هێشتا ئەتوانین بڵێین تا ڕادەیەک با بڵێین لە تەمەنی 20 بۆ 30 ساڵیا تەنها بۆ خۆشی ئامێز بەکاری ئەهێنێت تەنها بۆ کات بەسەر بردن تۆڕە کۆمەڵاتیەکان بەکار ئەهێنێ بۆیە بەرپرسیارێتیەکەشی کەمترە بەڵام سەرەکەی لە دوای ئەوەی کە گەینە سەروو 30 ساڵە وردە وردە بەرپرسیارێتیەکان زیا ئەکا کە ئەمەش بە پێی توێژینەوەکان کە لە وڵاتانی ئەمریکا و بەریتانیا کراوە ئەمە سەلمێنراوە کە لە تەمەنی 20 بۆ 30 ساڵی بەرپرسیارێتیەکان کەمترە زیاتر بابەتەکان بەبێ هیچ شتێک بڵاوەکرێتەوە ئەمە تەنها لە هەرێمی کوردستان نا. تەنها لە ناو گەنجەکانی ئێمەیا نا، لە هەموو گەنجەکانی هەموو جیهانا ئەمە هەیە. بەڵام وردە وردە تاک خەریکە فێری ئەو بەرپرسیارێتیە ئەبێت، هۆشیار ئەبێتەوە وردە وردە لەوەی کە بڵاوی ئەکاتەوانێ. بۆ نمونە گەر بێینەوە سەر بابەتەکەی خۆمان لەسەر بەفرەکە، بۆ نمونە تۆ نەچیت لە ئازمەڕ و گۆیژە بینێکی زۆر دروست کەی کێشەی هاتوچۆ دروست بکەی نەچی سارێکت پێیە سارێکی باشە ئەتوانێت بەسەر شاخەکان سەرکێ بێنێ سەری خەیت تەسویری ئەەکەی ڤیدیۆیەکەی لە social media بڵاوی ئەکەیتەوە ئەمە تۆ هانی خەڵک کاتە لێرە تۆ ئازادیەکەی تۆ تاکە کەسی نەماوە تۆ بۆتە ئازادێکی گشتی لێرە تۆ کە بڵاوت کردوتەوە بەرپرسی لەوەی کە هانی چەندها گەنجی تری ئەو کارە بکەن کە بەداخەوە کە یانی زیانی زۆری لێکەوتۆتەوە زۆر جار گیانی گیان لەدەستدانی لێکەوتۆتەوە لەو بابەتانە بۆیە تاک وردە وردە ئەبێ بەرپرسیار بێت لە وشە بە وشەی لە هەر وێنەیەک ڤیدیۆیەک زانیاریەک کە بڵاوی ئەکاتەوە لە تۆڕە کۆمەڵایەتیەکانە چونکە تۆڕە کۆمەڵاتیەکان تۆڕێکی بەرفراوانە هەموومان سەیری ئەکەین بەبێ جیاوازی هەموو تاکەکان بەردەست لە بەردەستیانایە هەموو ئەتوانن بەکاری بێنن. باشە مامۆستا تاژان وەکو دواین پرسیاری من ئێستا باسی بەرپرسیارەتیمان کرد هەندێک page پەیدا بوون بە ناوی میدیاوە کار دەکەن یانی کە ئیتر بە خۆی وەکو میدیای نوێش تەواوە ینی بەڵام تا چەند گرنگن ئەمانە مافی و ڕێگە پێدانیانە بێ وەکو چۆن هەر میدیایەکی کۆن باو کە خۆت باسیەکەی دەبێت مۆڵەت وەربگرێ بۆ کارکردن پێتوانێ هەندێک page یش ئێستا پێویست دەکات ئەم پێداچوونەوانەیان بۆ بکرێت یانی بۆ من ئەمەم وت زۆر جار لە قەوسێکدا زۆر بابەت و وتارمان بینیوە، زۆر کەس بۆچوونی خۆی لەسەرەوە بوتویەتی، هەندێک لەمانە وەک وایە ژەهر بەنێو کۆمەڵگادا بڵاو بکەنەوە، یان زۆر جار کەسێکی هێناوە ئیتر بە ناوی مۆدیل بێ، بە ناوی چوزانم پێشکەشکار بێ، بە ناوی هەر شتێک بێ، ئەوەندە پرسیاری ئیحایی و دژە باو و دژە کلتور و کۆمەڵگا و دابونەریت کە ئەمانە بەپێی هەندێک وڵات یاساشکێنییە. ئەوەندە هەندێک پرسیاری ئیحایی ئەکات خۆشی دواجار ئەڵێ چی ئێمە بەرپرس نین لە وەڵامەکانی ئەم بەڕێزی کە چاوپێکەوتن لەگەڵ ئەکەین. پێت وا نییە ئیتر کاتی پێداچوونەوە هاتووە بە بە کارکردن بە بە تایبەتی بۆ ئەو page انەی کە بە ناوی میدیاوە کارەکەن بە میدیای میدیای نوێوە بە تایبەتی. ئێمە زۆربەی کات کە وەکو پسپۆڕانی بواری میدیا و میدیای کۆمەڵایەتی زۆر جار ئەو باسانە ئەکەین باسی لایەنە ئەرێنی و نەرێنیەکانی میدیای کۆمەڵایەتی ئەکەین social media ئەکەین یەکێ لە لایەنە نەرێنیەکانی ئەوەیە کە تۆ ئەتوانی page و account ی fake واتە تەزویر دابنێی کە نازانی کێن نازانی کێ بەڕێوی ئەبا کێ کە بڵاوی ئەکاتەوە بابەتەکان بۆیە کە تۆ دیاریش نەبووی کە تۆ کێی بابەتەکان بڵاو کەیتەوە چیت بوێت بۆ هەر مەبەست و ئامانجێک بێ بڵاوی ئەکەیتەوانێ ئەمە تا ڕادەیەک باوە زۆر باوە نەک تەنها لە لای ئێمە لە هەموو جیهانا باوە لە لای خۆمان ئەتوانین تا ڕادەیەک بڵێین زۆر باوە کە لە ژێر بۆ نمونە ئەکا ناوی ئاری عومەرەوانێ من account ێک دائەنێم لەسەر ئەو قسە ئەکەم بابەتەکان بڵاو کەمەوە بە ناوی ئەوەوە بەڵام ئەو هیچ ئاگایەکی لێ نییە منم کە ئیشەکان ئەکەم منم بابەتەکان بڵاوەکەمانێ بەڵام بە ناوی ئەو بەرپرسیارێتەکە بێ هەڵبگرێ بۆیە ئەمە یەکێکە لە لایەنە نەرێنیەکانی میدیای کۆمەڵایەتی کە تا ڕادەیەک سانسۆر لەسەری کەمە بەڵام ئەگەر بێت و account ەکە دیار بێ هی کێیە بێگومان ڕووبەڕووی یاسا ئەبێتەوە هەم لە یاسای ئازادی ڕادەربڕین یاساکانی ڕاگەیاندن ئەبێ هەم لە جاڕنامەکانی مافی مرۆڤ ئەبێ هەم لە هەموویە لەمانەیە بەرپرس ئەبێتەوە ڕووبەڕووی یاسا ئەبێتەوانێ ئەگەر کەسەکە دیار بێت. بابەتەکان دیار بن. بەداخەوە زۆر جار ئێمە ئەیبینین کە ڤیدیۆکان بڵاو بێتەوە بەرنامەکان لە تەلەڤیزیۆنەکانن و لە social media پەرەی پێ ئەدری یاخود تەنها لە social media بڵاو ئەکرێنەوە میدیای کۆمەڵاتیا بڵاو ئەکرێنەوە ئەڵێ ئێمە بەرپرس نین لە وەڵامەکانی نا تۆ ئەبێ بەرپرس بی لە وەڵامەکانی چونکە تۆ ئەیخەیتە ڕوو تۆ پیشانی خەڵکی ئەی تۆ پرسیارەکان دائەنێی کە زۆر جار ئەبینین ئەمە لێکەوتەی خراپی زۆر لێ ئەکەوێتەوانێ زۆر جار ئەیبینین گەنجەکانمان بەو ئاقارەیە ئەڕۆن بۆ بەو لادانەیە ئەڕۆن بەڵام هیچ بەرپرسیارێتیەکیان نیە ئەمە هۆکارەکانی چیە زۆر جار هەم میدیا کۆنباوەکان و هەم میدیای نوێیە هەردووکیان بەیەکەوە هاندەرن بۆ بەلاڕێدانی گەنجەکانمان کە وردە وردە بڕۆنە بابەتەوە. کەواتە ئەمە بۆ تۆ چۆتە سەر ئیشەکانت هەمووی کردووە بابەتەکان بڵاو کردۆتەوانێ دێ منیش شتێکی تر ئەکەم بۆ گاڵتە پێکردن بە تۆ بۆی تۆ بکەمە بوارێکەوە ئیحراجت بکەم زۆر جار. کۆکردنەوەی لایک و کۆمێنت. بۆ تەنها کۆکردنەوەی لایک و کۆمێنتە بۆ زیاتر سەرنجی خەڵک ڕاکێشان بۆ follow ەکانێ چونکە زۆر جار بیرمان نەچێ social media کە بەکارێنێ تەنها بۆ وەرگرتنی زانیاری نییە و هەم بە هەمان شێوە کۆمپانیاکانی social media میدیای کۆمەڵاتی لە فەیسبووکە ئینستگرامە سناپچاتە یوتوبە هەمووی ئەمانیش کۆمپانیان بزنس ئەکەن بزنس ئەکەن بۆیە ئەمانیش ئامانجێکیان هەیە لە پشتی ئەمەی کە بەکاری ئەهێنن کە ناویان نەتە ئاراوە بۆیە تۆش ئەبێ بتوانی و بەرپرسیار بی لەوەی کە بڵاوی ئەکەیتەوە بزانی چۆن ئەیکەی. دەستەکانت خۆش بێ مامۆستا گیان سوپاس بۆ وتەکانت. پسپۆڕی ڕاگەیاندن لە بواری میدیای نوێ سوپاس بۆ ئامادەبوونت جارێکی تر دەست خۆش. سوپاس بۆ ئێوەش دەستان خۆش بێ.